السلام عليكم. أمرو باز بابت تركين لتعوكاري لاين انتجرال وماني تعوكاري هي ليديا لم بابت دا الشيوي قشتي تعوكاري ما مشيوية تعوكاري اف اكس واي اگر هر هاو كشتش مانا وتا زياتر بو زياتر نسين ليرا دوانا نسين دي اس اگر هكا تعوكاري بو شيوية بو دبيت دي اس بدو زينوا باشان ايش لسر تعوكاري كبكين دي اس اكاتا داتا شتاو نقشي اكس اكا كلا برسارك خوية داتت ببي تي ولا قردري سنكا او كاتا داتا شتاو نقشا كان اكس يا واي ببي تي الداتي او كاتا داتا شتاو ببي تي ولا قردري هل قرار يتري تيابو بس فر حسابك رتان ها تي نبيت تواني دو زائد واي بهامان شيا وبي تي داتا شتاو يبو ولا قردري تواندو لجير رقا دي اس بو شوي ادو استو او كاتش لبرسي عركيا نقشي اكس افا كان اف اكس كان اغورين بو تي كلا هاو كيشكي اداواتي بدل برسي عرا وو عاكش بامان شوا نقشكي من هيا اي غورين بو اويكا دراوة لبرسي عركيا بلام شواستر من هيا كلباتي دي اس اكا دي اكس ياخد دي واي تيا ياخد خالي داو بوي ويني اك دروسكي او كاتي ياسايا تريان شواستر بو شكال كدين بكارديا بلام ليري اگر بو شوازه بو شكر كنكي كان هاد دي اس دو زينوا دي اس كاكات دي اس وكات داتا شو بي تي ورقتراوا دي تي نقشقا اكس مان هبو ايكين با اويلا برسالة داوت بو بيتا تي بيتا او كا دو زينوا روها وايكش ببيتا تي او كاتا تنها قراو كان من تي ابيت لطوين تاوكاري بو ورقبقنين او كاتي كالنا تاوكاري كاتو تنها تي دبيت اصلا ورقتر بلام ليري اتشون كا اكس واي مان هيو داتا شرکت رو پی از ور جیراو کات دی بو یاسه شکاری کی پرسیار یک من هبیت اگر بو شکار کردن ام یعنی دی اس سی تی ابیت پرسیار کا ایک از یکسانه بتی وای یکسانه با دو تی زد یکسانه با تی نسويتي تيش لانيوان صفر بو يكا طاو كاركا شي دراوة اللي برسياركا كد اكس تواني دو كم واي كو سي زيت هموي دي اس وقت من مادم دي اس تي ايا چونك دي اس تي ايا او ياسايا بكار دينين بيوسط باتيا بيوسط بطاو كاري اكس وهر وطاو كاري واي بوت معنا که زیادتر شیتیا بود سلی را زیادی تیا زیاد من هیا او کاتا زاید زیاد تاکاری زیاد داتاش تاو زیاد ورگرین تو اندو یکین لیش با من شوره نقشه که زیاد من هیا تن هایی چی کاری گیر سرمی اگر ایچ تا بایا جی تا بایا هر شتی تر تا بایا لاو کشکان زیاد من اوتا هیا دانی نوا وای من هیا دانی نوا اکس من هیا دانی نوا اگر هر گرای تر تا بایا داتا نایوا دی اکس کش چند دانه تا بود داتاش تاو بو ورگری و تو اندو یکیو لبینیان زاید دانی همون لجر رک لیر از سه دانه من هیا دبی تو داتا شتاو هر سی کان ورگریت اکس اکا اگر داتا شتاوی ورگرین با پی تی بیت یک اگر وای با پی تی داتا شتاو کی با ورگرین دبیت دو وای خوی دو تیا داتا شتاو کی بیت دو اگر زید اکا داتا شتاوی با ورگرین با پی تی بیت یک هر سی گور راوکت هیا کوات دی از یک سانه با وطمان هر سی گور راوکت انو سینه و اکس تی بتوان دوی زائد واي داتا شتاوكي واي با بي تي توان دو زائد لأسا كيه تنهاو دوانا ما نوسي و بالا موت من اگر بيوس بيبو زياد شا نوسي لير بيوس من بزيادا زيادش انوسين توان دو هموشي لجير راك چون كتيا بو ايك سانا بيت با دي تي من خاكان دابنينيوا داتا شتاو اكسا كتيا بو لير غلط ناكين اكس داناني تو داتا شتاوكي داني داتا شتاوكي يكا يك تواندو تواندو ناساك يف كو واي كمان دو دو تواني دو زائد زيدا كمان اما زيدا زيدا كمان داتا شتاوكي يكا تواندو شابتا يك تواني دو همو إلى جرك ديتي ایستا که کردار بیکاریانه که یکی نوا تو اندوی که هر یک کات تو اندوی که بیت چوار اوش تو اندوی که هر یک ام دوانه وگ یک ماوت نوا اویش چواره
كاتبتي يكو تشوار كو يك لجر رقا ديتي يكسان شبت برقي شش ديتي اما تيبو دي اس بو اسا دي اس ما دوزيو اكس ما نتمنى لبسير دراوة تيا واي كمان دو تيا زيادة كمان تيا بس لجاتي دانا نكين بس بو ما وقت تي اكي ما وقت نسويتي لسفر بو يكا اواكي تما اواكي تاوكاري صفر بويك لباتي اكس تشي دا انين تي مان هي بلام نابي توان دو كش لبيركي توان دو بو تي اكش انسينو كم لباتي واي دو تي مان هي داني نو كو سي انسينو لباتي زيت تي مان هي هموي جاران دي اس دي اس كمان دوزي ورقي شش دي تي درتو باشا رقي شش ديتا دروا رقي شش ديتا بيش طاقاري طاقاري صفر بويك ام دو انا وقيكا هر دو كان تي توان يكا تي توان دو اقامين وخوي انو او دو انا شكردار بيكا انا انزام دين ابيتا هر دو كان تي انو سينوا جمارا كان شان كامو كوكي نوا او استال باو موجبا كواتا كاتا يك تي هموي دي تي رقي شش كمان هنا بيشو إذا كاوا تاوكاري بو ورقة زور بأساني واتا هدف من تي بو لو برسياريا إما تاوكاري كما بي دي اس بو أنا ما أنتوني تاوكاري بو ورقة سيغ وراوش مانا بو بلام ليلة تاوكاري كما بي دي تي و تيش مالا تاوكاري كي هي زور بأساني تاوكاري بو ورقة تيت راقي شاش أنو سينيوا دبيتا تي تاوكاري بو ورقة تي توان دبيتا تي توان سي لسر سي زايد تي تواني دو تواني يكابيتا توان دو لسر دو ماوكش صفر بويكا او اگر ماوكي بديتيا راقي شش يك دابنين ابيتا يك لسر سي چونك يك بتوان سي هر يك كاتوا لجي اوش دابنين او ابيتا و يك لسر دو باشان كم چونك يك من دانا لجي انجا صفر اكا دانين او اگر صفر لجي تي دابنين صفر لسر سي هر صفر اكا كو صفر لجي تو توان دي توان دو دابنين هلكات او صفر كاتا ام بشمان نامين الصفر اوان شكاري بوب كي نغا جيري يكسان كيت جيري ام بو يكسان كين جيري هاو بشيان ششا ابي ترقي شش انجام سر وش كوب كيتوا ابي تبينج لسر شش بوشيوي اشتواني بوشيوي بينوسي بينج رقي شش لسر شش بوش شوية لما بابتو تمان شونا لينر انتقرال لين انتقرال ليريا برسيار من هيا اگر دي اس تيابو تو يساي دي اس بكاري يعني كاكا داتشتاو او اكس واو او زيدي او اتش كهتا داتشتاو اكي تواندو لجر رقا بين شان كو دانين ليريا دي اس مانا بو بوش شوية يا ساكا من بكارنا اس مان داتشتاو ورگرد واي مان داتشتاو ورگرد زيد مان داتشتاو ورگرد بو الى كات الدي اس كادوزين ولا جير راك تو اندو كاينو كو يعني كاينو كادوزي مانو جمارد بو جدار واش تيش لغالي بو درجه زور اس تيش لي قلبي چون كو كاد تو لا كوتاي تو كاري تام يبت تي لير بس جمارد تو راكي شش باشا تو اس دي اس دوزي سر دا دي اس دوزي تو دي اس دوزي كيس كيش دا مينيا اكس تي واي تي زد شتيا تنحل جي انت يعني تو لباتي اكس كات تي مان هي چون كو تو اندو بيت تي تواني دو بو شويه واي كمان هي واي كا دو تي اس سالبكش بو داني نو بوه بيت سالب دوتي بو شوية باشان سيكانو سينو لباتي زيادكا تي مانه تي داني نو ماوكي لكوية نو من ماوكي خوي بيتي وتو تي لنوان سفر بو يك سفر بو يك بو شوية نرخي كان من دانا ايوا راكي شاشتون كجماريا ديتا دروا ديتا بيش طاو كاريكا او دوانا هر دوكان تواني انواق يقوايا تواني يكا بيكوا بيتا تي تي توان دو خوي نسراوتوا باشان تاوكاري او انا من بجي اور گرتوا بوتا تي توان سي لسر سي اوش تي توان يكا بيتا تي توان دو لسر دو ما اوش من هيا صفر بو يكا رقي شش من نسي وتو ام تاوكاري اگا ما اوكي بدي تي كا تاوكاري ما اور گرت او تي ما بودا چو تي توان سي لسر سي تي توان دو لسر دو اگر ام هاو كي شي من حبو بيت صفر يكي بدين يسرتا يكي ادين يا باشان كم دانين يك من داو تبي لباتي تي هر يك من داناوا باشان كم دواتر صفر من دانا اوا صفر حركات او صفر او بشنا نسينا اوا ليريا جيري هاو بشمان ورقرتو الشاشة
او دو جارن او يكاكري او سيج جارن او يكاكري ابيت الدوله دو كوسه بينجي كردو او جره هاو بشور ورغتن بو شوي اگر ريت شزاين بكاري بينا ليريا او بينج من جارن راكي شش كردو بوتا بينج راكي شش لسر شش او بو لاين انتجرال اگر بسياره الشيكاتين هلا سر بابتا اگر سیم پرسیاره بکن پرسیاره که باشه تا کاری که دعوت بیاد نسبتی from 0 0 to 1 to along the segment C represented by parametric equation x یکسان به C T و y یکسان به دو T لیره او ماوی دعوت بیاد اما وقت من هر کاتی که اگر دی اس تی آنابو یا خود دی اکس و دی وای تی آبو نمانتوانی بگورن بود دی تی یا خود او دی اس کم رسمي هي وك بسيارانا ببي رسمك اطواني بشاس الشيكاريك ان شاء الله دوي باسيكين بلا مليري او دو خالي دوت بيت هيج بيان يك دروز نابي بيز قالوا قبي انا دروز بيت تو ايشت بيني چونك اي اس تي اكس تي واي شت هي اطواني داتا شتاي بور غريو دي اس كاب دو استو لبات هر اكس واي كش كلان خش لتاو كاريك اي حتى نرخ كان دابني تو ما او كشي دوت بيت صفر بو تشواره كواتا تو لم بسياري سبيس با رسم كردنو واروها دو زینوی تینیه بپی رسم کن یا خود بپی یا سایتر بکاری بینی دی ازت وای دو زینوا اکس وای جت وای دبلی نو ماکش من هیا باید یک سر باش که کنی پرسیار که داداش تاو اکس وای گر داداش تاو وای چون که پیش من با وای که دی از بدو زینوا اکس بپی تی داداش تاو بوره گرین ابیت سه اگر وای کش بپی تی داداش تاو ور گرین دبیت دو اکس که سه تیا بیت سه و یک دو تیا بیت دو است که داده شو من هلی ریا دو نرخ منه و پیشتر اول پرسیاری پیشتر زد منه شبو سه در من دوزی بالام لیره دوان منه بودی اس یکسانه داده شو اکس که توانی دو زاید داده شو و یک توانی دو همونی لجر رک دی تی نرخ کن دنبی نوا اکس که سه توان دو زاید و یا کمان دو توانی دو لجرک دی تی باش سه توانی دو ابیت نو زاید دو کج ابیت چوار دی تی او دوانه کب که اینو ابیت پانزا عفو ابیت سیانزا ابیت رگی سیانزا دی تی اگه سی که این لیرش دیستن تن هجماره من بوده چوه مطمئن زرو یا تیش داره چید تیش داره چید که شیه کرد نبیو که تلیگ دانی بو اکی لگال تیه کانتر کلا تاکاری که هست بیه، آقای تاکاری بوده گری. این سطح اس من هیا، لحاظ که شکل لحاظ تاکاری که شکل x من هیا و تب لحاظ پرسیار دعوتی پی من، y من هیا لحاظ تاکاری که لحاظ پرسیار دعوتی پی من. داده شرش ما ورگید بوی دی اس دو زینو، اس تا کتنها شکل پرسیار که کنیو بلد جاتی دانان کن. ما آقای صفر بود شواره، صفر بود شواره. یک و خوی انسینو زاید x من لیره غلط نکی نبی او سی دانی و داده شده او کدی اکس کمان سه تیه کمانه سه تی وای کمان دو تیه بلام وای که توانی دو شد بیت دو تی توانی دو کمانه یک که اینه چون که دی اس مانه دی اس کمان دوزی و رگی سیانزا دی تی بو با من شوی پرسیاره که در رگی سیانزا لپیش دینی پیش تاو کاره که چون که جمعه تاکاری صفر با چوار یک و خوی انوسینه ها چون که لیره تواندو منه داره سه تی و خوی انوسینه ها او تواندو که دبید چوار تی توانی دو تواندو که بوارد که تیر دو تواندو که بیت چوار تی اگه شبیت تی توانی دو رایی سیان زمان هی نه داره ها امینه تاو دی تی لیره اگر رایی سیان زمان خوی بنوسینه ها تاکاری صفر با چوار یک زاید او جاران اکین سه جاران چوارکا بیت دوانزا تی اکش بیت تی توانی سه هموی دی تی بو شوه تی جاران تی من کد بو تی توان سه سه جاران چوار من کد بو دوانزا ایسا ایس که شیه کنیه تاکاری توانی ورگری رگی سیانزا انو سی نوا کوانه چونگا تاکاری ورگرین یک نه بلی اکس کاره بری تاکاری بپی تی ورگیره او یکا بیتا تی زاید دوانزا که انو سینه او چون که جمعه تی توان سه ابیتا تی توانی چوار لسر چوار
ماوەکەش سفر بۆ چوارە. تاکاریمان وەرگرت تەنها لە جیاتی دانان ماوە، ئەو ژمارانی ماوەمانە لە جیتیەکان داینینەوە. پێشەوە ژەتوانی بلین کورتکردنەوە هەیە لێرە کورت دەبێتەوە، دەبێتە ڕەگی سیانزە تاکاری تی زائید بەسەر چوارە کورتکردنەوە بێتە سێ تی توانی چوار، ماوەکە سفر بۆ چوارە. ماوەکان دابنینەوە ڕەگی سیانزە وە خۆی لە باتی تی چواردا ئەنین زائید چوار جاران چوار بە توان چوار. بۆچی؟ چونکە تی مانەیە لە باتی یەکە چوار ماندانە توان چواریشە. ئەمە بەش یەکەمی بوو. کەم ئەگەر سفر دابنین دەبێتە سفر کەم سێ جاران سفر بە توان چوار. وەکی پرسیار و پێشتر ئەو بەشەمان نامینێت، تەنها لەم لا ئیشەکەین ڕەگی سیانزەمان هەیە. چوار ئەنووسینەوە زائید چوار توانی چوارەکەین، ئەکاتە شەست و چوار جاران شەست و چوار، کە ئەویش ئەنجامێک دەرەچێت. ئێمە لێرە کاتی پێوە ناکوژین، ژمارێک لێ دەرەچێت کۆی چوارەکەی پاشان جاران چوارەکەی، وەک وای بلین چوار توان پێنج. ئەتوانی بلی چوار توان پێنج دەر ئەنجام چوار توان پێنج دەرەکەی کۆی چوارەکەیەکەیتەوە ئەنجامەکەت بۆ دەرەچێت. ئێمە هەدەفمان تێگەیشتن پرسیارەکەیە، لێرە چیمان کردووە؟ مادام دی ئێس سی تیا بوو، ئەو خاڵەی هەر داوات بێت تۆزێ بۆ لێ تێکدان خۆت، داگەنە ئیشت بەو خاڵە نییە. تو لێرە وای دێ ئێکس دێ توانی داتە شاو وەرگریت بۆی دی ئێس بدۆیستەوە، لە پرسیارەکەش دی ئێس دێ. ئەگەر دی ئێکس دی وای هەبوایە، ئەو کات ئەو خاڵان دەبوایە ڕسمەکە دروست کردایە و سی وان و سی تو دۆزەوەکەی. ئینشاءەڵا لە بەشەکان تر باسێکین کە چۆنێتی دۆزینی ئەوان چۆنە. دی ئێسە دۆزینەوە بە پێوەی کە داتە شاو ئەمە وەرەگری، داتە شاو وایش وەرەگری. دی ئێس مان دۆزیەوە بە تواندووی داتە شتاوەکان و لەژێر ڕێک دەرمان کرد، بەڵام ڕێک ڕێکی سنەوەتە دەرنەچوو، دامان نایەوە. لێرەیە لە باتی ئێکس نرخی هەمان بوو، سێ تی بوو نووسیمانەوە، وای دوو تی بوو نووسیمانەوە توان دووش بوو. لە باتی دی ئێسەکە دۆزیمانەوە ڕێگی سیانزە دی تی بوو نووسیمانەوە، پاشان ڕێگی سیانزە هاتە دەرەوە، تی تواندووەکە توان دوومان کرد، دوو تی توان دوو بوو تواندووەکەمان کردووە، پاشان لێکدانمان بۆی کردووە بۆتە دوانزە دی تی توان سێ. تاوکاریمان بۆی وەرگرتووە، کورتکردنەوە هەبوو کردمان، ماوەکەمان داوەتە پێی. ماوەکەش لێرە چوار توان پێنج ئەنجامەکەی بزانێت چەند دەرەچێت، کۆی چواری بکە و جاران ڕێگی سیانزەکەشی بکە، ئەنجام ئاخرت بۆ دەرەچێت. ئەمەش بابەت بوو کە پرسیارمان زۆرە، بەس پرسیارەتە شیکار ئەکەم ئەوش بە پێی کە چونکە لە بەڕەک داوی پێمان پرسیارەکە بە عەفو بە شێواز ڤێکتەر داوەتی پێمان، بۆی ئەو پرسیارش پێویستی بە شیکارکردن نەبێت، کارت بە بەم ڕێ شیکارەکرێت. ئینشاڵا دوایەوە دینە سەر نەخشەکان، ئەگە بە نەخشە و یان دی ئێکس یا دی وای تیابێت. ئەگە سێم پرسیاریان بکەین بامان شێوە دی ئێس سی تیایە، بەڵام لێرەیە نەخشەی ئەکسمان نییە، نەخشەی وایمان نییە، زێدشمان نییە گەبلین سێدانە بێت. بەڵام لێرەیە چی داوەتە پێت؟ ئارتی کە یەکسانە بە تی ئای چوار لەسەر سێ تی بە توان سێ لەسەر دوو جێی کۆ یەک لەسەر دوو تی توان دوو کەی. ئەمە چییە؟ ئەمە ڤێکتەرێکە کە پێشتر لە ئەدڤانس کاکولەس خوێندوومانە. ڤێکتەرێک بەو شێوە بدداتێت چۆن شیکارێکی نۆرمەکەی دۆستەوە. دی ئێسش یەکسانە بە نۆرم، یان هیچ فەرقی نییە لەگەڵ نۆرمە. نۆرم چی بووە؟ مانوت ئەمانوت ئەوەی پێش ئایەکە، ئەوەی پێش جێیەکە، ئەوەی پێش کێیەکە، هەمووی توان دوومانە کرد و زایدمان لە بینی دانا و لەژێر ڕێگە. دی ئێس ئەگەر ئیسەش بامان شێوە هەروایە داتاش، بەس ئەوانی فەرقە داتاشتاوە. ئێمەش لێرەیە بۆیە داتاشتاو وەرەگرین سەرەتا یەکسانە. داتاشتاو ئەوە ئێمە پێی تی وەرەگرین، بە پێی تی کەواتە بێتە بەس ئایەکە ئامینێتەوە. تی توانیەکە نایم، یەک دێتە پێشەوە، یەک دەتوان کەمەکرێتەوە، تیەکە نامینێ، تەنها ئایەمینێتەوە زاید توان دێتە پێشەوە. سێ لەسەر دوو جاران چوار لەسەر سێکەوە خۆی مینێتەوە، تی یەک لە توان کەمەکرێتەوە، سێ لەسەر دوو کەم یەکەکەی کە ئەکاتە یەک لەسەر دوو زائید یەک لە توانەکە دێتە پێشەوە، یەک لەسەر دووە خۆی ئەنووسینەوە تی کەی. چیمان کرد؟ ئەوە داتاشایمان بۆی وەرگرتووە. بۆچی؟ وتمان دی ئێس لەگەڵ نۆرمای هیچ فەرقی نییە، تەنها ئەوانەیە دی ئێس داتاشراوە. ئیستا کە تۆ داتاشراوەت وەرگرتووە، پێشوانی کورتکردنەوە هەیە ئەیکەین ئاەکە و خۆیان نووسینەوە، سێ لەگەت سێکە کورتە بێتەوە، ئەو دووەش لەگەت چوارەکە بێتە دوو تی بە توان یەک لەسەر دوو، ئەمە جێی جێیەکەمان نەنووسیوە، زائید دوو لەگەت دوو کورتە بێتەوە تی کەی ئەمینێتەوە. باشە، پێشتر لەگەڵ مان خوێندایە ڤێکتەرمان بدۆزیایەوە، لێرە یەکمان هەبوو، لێرە تیمان هەبوو، لێرە ئەو هاوکێشە ئەو تی توان سێ لەسەر دووە مان هەبوو، ئەو مان هەبوو لەژێر ڕێک توان دوو مانە کرد و زائید مانەکە دەرمانە کرد. بەڵام لێرەیە دی ئێس
دي ئێستا بۆ شوێن نادۆزیت و بێداتە شە دوویستەوە. ئیستاکەداتە شەمان بۆی وەرگرت هاوکۆڵکی پێش ئاەکە و پێ جەکە و پێش کەیەکە ئەوانە بە X و Y و Z حسابەکەی. یعنی وەک وایمە داتە شەو X وەرگرت بێت هاوکۆڵکەکەی. ئەمە وایە داتە شەو وایەکەت وەرگرت بێت بەس تەنها هاوکۆڵکی جەکە کەیەکە نە. لێرە تەنها وەک وایە زێت لێرە وایە سێ گۆڕاو دەبێ X و Y و Z. ئەگەر دی ئێس بدۆزینەوە چۆنی دۆزینەوە دی ئێس یەکسانە. وە گوتمان هاوکۆڵکەی ئێرە وەرگرە یەکە ئەبێتە 1 توانی دوو زائید. هاوکۆڵکەی دووەم وەک وایە وایەکە بێت ئەبێتە دوو تی بە توانی یەک لەسەر دوو توانی دوو زائید. لەوێش تیمان هەیە تی بە توان دوو هەمووی لەژێر ڕەك بێگومان دیتیش. چیمان کرد لێرەیە؟ لە باتی ئەوەی ئێکس و وای و زێدی دابێت بێت ئەو هاوکێشە ئەو ڤێکتەری داوەتە بێت تو تەنها داتاشراوەکەیت بۆ وەرگرتووە هاوکۆڵکی پێشیان ئەبێتە ئێکس و وای و زێدەکەی پێ داتاشراو بە پێی داتاشراوەکەی بۆیە نرخەکانمان دانایەوە. ئێستا گەشەکە توانەکەی بدەینێ ئەوا کاتە 1 زائید دووەکە توان دوو بکە بێتە چوار تیەکەش دەبری توان دووەکە بۆ هەردووکیانە بۆ دووەکە بێتە چوار. بەڵام بۆ تیەکە دووەکە لەگە دووەکە کورت دەبێتەوە تەنها تیە کامینێتەوە زائید. لێرەش تی توان دوو بێتە تی بە توان دووی لەژێر ڕەك دیتی. هاوبەشۆیکردن و کەوانەکردنەوەمان نییە. وتمان ئەگەر هاو دی ئێستەکەش تی تیابێ زۆر ئاساییە کاتێککە لە تەواوکاری ئەی نووسینەوە لێکدانی بۆ ئەکەین. باشە ماوەکەشمانەیە سفر بۆ دووە تەواوکاری ئەی نووسینەوە سفر بۆ دوو. بەڵام لێرەیە لە باتی ئێکس یان لە باتی وای یان لە باتی زێدەگە هەت بێت چی ئەکەی؟ لەم پرسیارانە زیاتر بە یەک دانە دەداتی لێرە بەس ئێکسی داوەت بێت لە شوێن وایە بەس وایە تۆ کەتە تەنها تی لە جی دائەنی. ئەگەر لە پرسیارەکەش خۆی دابێت بێت ئێکس یەکسانە بەو شتە یان بابنی بەو تی بە تی توان دوو یان بە تی توان سێ و ئاسایی دانیتەوە. بەڵام لێرە نەیداوەت بێت لە باتی ئێکسەکە تی دائەنی. ئەش توانی بڵین مادەم ئێرەمان بە ئێکس داناوە سەی نەخشە ئەسڵەکەکەین کە تیە بۆیە تی دائەنین کۆ دوو بۆیە تیمان داناوە. ئەوە لە باتی ئێکس تیمان دانا دی ئێسەکەش دۆزیمانەوە ڕەگی یەک کۆ چوار تی زائید تی توانی دوو هەمووی دی تی. لێرەیە چی ئەکەین؟ ئەمە ڕەگە. ڕەگەش ناتوانین تەواوکاری بۆ وەرگرین ئەکەینە توان سفر بۆ دوو تی کۆ دوو ئەوە گەکەینە توان ئەبێتە یەک کۆ چوار تی کۆ تی توانی دوو یەک لە سەر دوو ئەوە کردمانە ڕەگ دی تی. مادەم لێکدان دوو نەخشەیە ئەگە سەیرشکەین ئەمە بە یو دابنین ئەومان بۆ دەرەچێتەوە تەنها ژمارەی پێفەرقکات. ژمارەش تاثیر لە تەواوکاری ناکات چونکە ژمارە دێتە پێش تەواوکارەکە. بۆیە چی ئەکەین؟ ئەگە بەو شێ شیکار نەکرایە بە یو دیڤی شیکار دەکرد. بەڵام شیکارە بێ ئەمە بە یو دابنین یەک کۆ چوار تی کۆ تی توانی دوو بە یو دائەنین دی یو ئەکاتە ئەوە نامینی یەکە بێتە سفر نای نووسین چوار تی ئەبێتە چوار زائید تی توان دووەکەش ئەبێتە دوو تی دی تی. لێرە سێکین لەگەڵ ئەوەی چ فەرقێکی هەیە؟ دوویەکیان زیادە. دوو بە هاوبەش وەرگرا کە دوو بە هاوبەش وەرەگریت نابێت لێرە بمینێت چونکە ئێمە تی کۆ دوومان ئەوێت. بۆیە کە دووەکە هاوبەش وەرەگری یەکسەر ئەبینە ژێر دی یوەکە بەو شێوەیە لێ دێ. دی یو لەسەر دوو یەکسانە بە تی کۆ دوو دی تی. واتە چیمان کردووە؟ لێرەگە هاوبەش وەرگین ئەو چوارە بێتە دوو کۆ. ئەو دووەش هاوبەش وەرگین تەنها تی ئەمینێتەوە. ئەو دووە لە تەنیشتی بۆی مە نابێت لە تەنیشتی بێت. بۆیە ئەبینە ئەکایەچێت ئەو بەرەوە یا بەڵین هەردوو لا دابەش دووەکەین دی یو لەسەر دوو لێرە دووەکە نامینێ تەنها بینیان کۆ کەم هیچ فەرقی نیە. تیەکەم لە پێشەوە نووسیوە تی کۆ دوو دی تیشماوە خۆی نووسیوەتەوە. ئێستا گە سەی کەی؟ لە باتی ئەمانە یومان هەیە. لە باتی تی کۆ دوو دی تیش هەمووی پێکەوە چیمان هەیە؟ دی یو لەسەر دوومان هەیە. نرخەکان لە جی دائەنینەوە تەواوکاری سفر بۆ دوو لە باتی دی تی کۆ دوو دی تی ئەوەنە دی یومان هەیە دی یو لەسەر دوو. لە باتی ئەمەش چیمان هەبوو؟ یومان هەبوو. بەڵام یەک لەسەر دووەکە نابێت لە بکرچێت بە یەک لەسەر دووی. باشە ئەگە سێکین لێرەیە ئەمە دووە هیچ کێشەمان نیە. ژمارەیە توانی بینی پێشەوە ئێرە یەک لەسەر دووە یەک لەسەر دووە هێنینە پێشەوە تەواوکاری سفر بۆ دوو ئەمینێتەوە یو یەک لەسەر دوو دی یو. لێتان تێک نەچێت ئەم یەک لەسەر دووە
هین ئەمەیە ئێرەیە، یەک لە سەر دوو بوو هێنامانە پێشەوە، تاوکاریمان نووسیوەتەوە. ئێستا ئەگەر سەیکەین ئەوە بە ئاسانی تاوکاری بۆ وەرەگرترێت. تاوکاری ئەوە، تاوکاری چۆنە گرێت؟ ئەڵین توانەکەی کۆیەکە کرێت لەسەر توانە تازەکە، یەک لە سەر دوو ئەنووسمەوە. تاوکاری یو ئەبێتە یەک لە سەر دوو کۆیەکەکەی، کە کۆی یەکەکەی ئەبێتە سێ لە سەر دوو، توانە تازەکەش سێ لە سەر دووە. باشە، ئێمە لێرە تاوکاریەکەمان بە یو نەئەویست، بە تی ئەویست. لە باتی یو چیمان هەبوو؟ یەک کۆ چوار تی کۆ دی توان دوومان هەبوو، دانینەوە. ماوەکەش لەبیر ناکەین، سفر بۆ دووە، یەک لە سەر دوو ئەنووسینەوە. لە باتی یو وتمان یەک کۆ چوار تی کۆ تی توان دوومان هەبوو، هەمووی بەچەند؟ بە توان سێ لە سەر دوو، هەمووشی لە سەر سێ لە سەر دوو. ماوەکەشمان سفر بۆ دووە. پاشان تو چیەکەی ئەو کردارانەی تۆ دەبێت خۆت بیکەی، ئەنجامی دەی، دوو لە جێی تیەکان دائەنێیتەوە، پاشان کەم سفر لە جێی تیەکان دائەنێیتەوە. ئەدا ئەو کردار بیرکاریی خۆت ئەنجامی دەی. گرنگ ئەوە بوو شێواز ئەم پرسیارە فەرقەکەی لەوەیا بوو ئێکس و وای و زێدت ناداتێت بۆی داتە شاوی بۆرگری، بەڵکو ڤێکتەرێک دەداتێت. تۆ ڤێکتەرە داتە شاوی بۆ وەرەگری، پاشان هاوکۆڵکەی پێش ئای و جێی جارۆشە کەیەکەشتەیە، کەیەکەش بە دی ئێسەکە دائەنین. تواندوویەکەین بە ئێکس و وای و زێدەکان، چۆن تواندوومانەکە پێشتر بامانشەوە ناو ڕێکەکە تواندوویانەکەین و نرخی دی ئێس دۆزیتەوە. دوو مادەم لە پرسیارەکە دی ئێس دەبێت بێ ئەو ڕێیە هەر بەکاربێنی. ئەمەش پرسیارێ بوو کە هەر لەو بتانە بوو ئینشاءەڵا ئەم جاران دێنە سەر C1 و C2، یاخود ئەگەر پرسیارێک بە ڕەسم بداتێ یان خاڵ بداتێ بتوانی ڕەسم دروستکەیت و ئێکس وای نەداتێ لە پرسیارەکە. باسی ئەوانە مەگرت کە تاوکاری دی ئێس سی تیا بێت. لەم پرسیارەکە سەیر بکەین دی ئێس سی تیا نییە، دی ئێکس و دی وای تیا لە پرسیارەکەیە. بەڵام دیسان پێویست بەوە ناکە کە C1 و C2 بدۆیسەوە یاخود وێنە بکێشیت. بۆچی؟ چونکە لێرە ئێکسمان هەیە، وایشمان هەیە، و ئەمەش بکەنە خەزنیکە لە مێشکتان. گرنگ نییە کاتی ئێکس وای بدابێت بەم ڕێ بتوانی شکەرکی. بەڵام لێرە دی ئێکس تێ دی وای شتێ، ئێکس و وای شت هەیە، ئێتو زۆر ئاسایی ئەگەر داتە شتە بە پی تی وەرگریت، وە گوایە چیت دۆزیێتەوە؟ گوایە دی ئێکس دۆزیێتەوە. داتە شتە بە پی ئێکس وەرگری، داتە شتە بە پی تی وەرگری، وە گوایە دی ئێکس دۆزیێتەوە. و لێرە شا داتە شتە بە پی تی وەرگرا، وە گوایە دی وای دۆزی بێتەوە. ئەو کاتە تۆ لە باتی وای تی توان سێ دەیە، لە باتی ئێکس تی توان دووت هەیە، دی ئێکسش ئەدۆزیتەوە، دی وایش ئەدۆزیتەوە. ئەو کاتە تۆ تاوکارەکە دەبێتە بەس تی، ئەتوانی شیکاری کەی. با شیکاری کەین مشو جوانتر تێ بکەن. لێرە وتمان پێویستمان، هەرچەندە دی ئێسشمان نییە، بەڵام پێویستمان بە یاسای ڕێگەکە نییە. چۆن؟ لێرە ئەگەر تۆ داتە شتە وەرگری بە پی تی، ئەتوانین بەو شێوەیە بنووسین، بلین ئێکس تی داتە شتاوی بۆ وەرگرین، و ئەتوانین بلین دی ئێکس یەکسانە بە داتە شتاوەکەی وەرگری بێتە دوو تی. و ئەگەر وایەکە ئەتوانین بەو شێوەیە بینووسیت، و ئەتوانین بلین دی وای داتە شتاوی بۆ وەرگرم، ئەمە بێگومان دی تیشە ئەگەر لەبیرمان نەچێت. باشە، لێرە داتە شتاو دی وای وەرەگرین بە پێی وای وەرەگرین بە پێی تی، کە ئەتوانین بلین دی وای شە، کە ئەکاتە سێ تی توانی دوو دی تی. لێرە سەیر بکەین وای مان هەیە، ئێکس مان هەیە، دی ئێکس مان هەیە، دی وایش مان هەیە. لە تاوکارەکەش تەنها ئێکس و وای و دی ئێکس و دی وای مان هەیە، کە لە جیاتی دانانەکەی تەنها تی لە تاوکارەکەی ئەمینێت. بە ئاسانی ئەتوانی تاوکارەکە وەرگری. بۆ ماوەکەش کێشەمان نییە، ماوەکەمان هەیە سفر بۆ یەک لەسەر دوو، چونکە ئەگەر ماوەکەشت نەبێ ئەوکە دەبێت ڕسم بکێشی بۆی ماوەکەت، بدۆزیتەوە بزانی ماوەکە لە چۆوە بۆ چۆیە. لێرە تاوکاری ماوەکەمان سفر بۆ یەک لەسەر دووە. لە باتی ئێکس تی توان دوومان هەیە، بەڵام لەبیرتان نەچێت ئەم تی توان دوو تەنها لە باتی ئێکس دامان ناوە. خۆشی توان دووە کەواتە توانی دوو زائید وایەکەش بە هەمان شێوە. وایەکەمان تی توان سێیە، وایەکە خۆشی توان دووە، ئەوە توان دوومان نووسیەوە. دوای ئەوە چیمان هەیە؟ دی ئێکس. دی ئێکس دۆزیەوە چی دەرچووە؟ دوو تی دی تی، پاشان زائید دوو ئێکسمان هەیە، ئێکسەکەمان تی توان دووە. جارانی وایمان هەیە، وایەکەشمان تی توان سێیە، پاشان دی وایمان هەیە، دی وایەکە سێ تی توان دوو دی تی. ئیستا گەسەی تاوکارەکەین هەمووی تیە، تەنها تو کردار بیرکاریانە ئەکەی توانە یاخود کەمکردنەوە، یاخود کۆکردنەوە، یاخود لێکدانە شیکارێکی تاگەی بە سادەترین شێوە کاتە تاوکارەکەی بۆ وەدەگری. سفر بۆ یەکە ماوەکە، توان دووی کە بێتە تی توان چوار، کەم
توان دوی که بیت تی توانی شش جارن دو تی اطاین دی تی نوسین لکوتای یود یک دی تی بو گشتي بنوسین چون که هر چکن هر دی تی اطاین جوانت بلین هاو بش شطوانی ورگری بلی هاو بش ورگری بو هاو بش لیدی چون که تو یک دی تی نوسی بو گشتي دو دی تی من نوسی و پاشن چی معنی زائد یره چی لیدی اوان همو پیکو جارن که سرتا چی دی جمارکان دو جارن سه دی بیت شش تی هر سیکن تیا بین انجاره نتوانه کان کوکریت تو دو لگه سه ابتا پینج پینجو دو جبتا حوت کواتا بهت دی توانی حوت چی من کرد بین انجاره نه بین جاران به توان کو اکریت تو کو دو کو سه پینج اکا پینج کو دوش حوت اکا و حوت اکا منو سیو جمعه کانش ایر یکا ایوش هاو کل که یکا ایر سه لگل او دو جاران من کردو ششی کردو پاشانوت من گشتی دی تی لیره چی من هی او بینی کویا او ایش من پینیه باز لیره بینی انجارانه بایا او دو تی جاران هر دوکی اکین تاکاری صفر با دو که جارانی اکی بیتا دو جاران توان چواره بیتا دی توان پینج کم جاران اوی بکا بیتا دو دی بتوان حوت کو شش تی توان حوت هموی دی تی لیره کردار بیکاری من ما و باله لیره او توان پینزه او توان حوته او توان حوته ام دوانه توان حوتن مارم توان حوتنن هاو کو کانیان کو کریتو یا خود کم کریتو نشانه یا زیاده کواتا کم یعنی که اینو چی لیده دبیتا تاکاری سفر بو یک لسر دو دو تی توان پینز انو سینه و کم بز لیره کو ده انین چون که ششکه گورت را کردار بیکاری کمی که تو بیتا چوار تی توان حوت هموی دی تی ایسا که تاولو زیادر ساده نبید و اشتوانی تاوکاری با ورگرید تاوکاری او ورگری نبید دوکا و خوی تیکا که یکا که بیتا شش لسر توان تازه که ششا پاشان که چوار من هیا تی ابیتا توان هشت لسر هشت ماوکا من صفر با یک لسر دو پیجو کر کردنو منه پیجوی ماوکی بدینه بسر دو یک کرد بسر دو سه بسر چواره یک بسر چواره دو کواتا ابیتا تی توانی شش لسر سه کو تی توان هشت لسر دو ماوکش صفر بو یک لسر دو با منش یا ماوکی ادیتی وش کردر بیکاری زور آسانه لباتی تی یک لسر دو دانی توان شش یکی لباتی او تی یک لسر دو دانی توان هشت یکی پاشان کورکنو هبو ایکی پاشان کورکنو یا سفرکش دابنین باش دوام نانوسین چون که سفر دابنین حرکات و سفر سیم پرسیار بکین جاوزی اگل آمانی تر چی بو لیره دی اس من نیه که دی اس من نبید که واته توی اصای رگکه بکا داتاشتاو که بکار نینی که داتاشتاو ورگی بکینه جیر رگ داتاشتاو هر ورگ رید بلام او ری اصای رگکه بکار نینی که اصای دی اس بو لیره ما من هیا وایو اکس شمان هیا او واي اكس تاعو لجين نرخي اكس واي كان داني تو اگر دا تشتاو شي بول دي دي واي ودي اكس شت بودر اتشت دي واي ودي اكس مان دوز ديوا لجي دي واي ودي اكس تاكو دي واي كان خا كان مان دانا ايوا لباتي هر اكس شكا مانا تي توان دو مانو سيوا وار واي كشكا مانا تي توان سي مانو سيوا ليره توان دوكا توان دو مان كردوا ليره شت توان دي تي توان سي مان توان دو كردوا لباتي دي واي كا دي اكس كا مان بو دو تی دی تی من دانوا لباتی دی وایش سه تی توان دو من هبو نسیوت منو اترو کردارانه جاران کردنو کل کردنو کم کردنو کل کردنو بوا تاکاری من بوی ورگردو ما آکش لکو تا اگر بی دی تی انجام اخیر با درد چید امش تاکاری بو که اگر دی اسی تیانه بید و بزم لما زیادر نمونه من نی اگر دی اسی تیانه بید توی شکاری که تنها او ری ماوکا وینی تیانه بپی وینکا شکار تاکاری کنه که اوش شوازه تری هی بو شکر کردن و کرسیارانه انشالله اگر تمن خوازره و دریجه کشاو که تشبو بسیکن انشالله